وەڵی کەس تەلەفۆنی بۆ نەکردوم نە کەس تەلەفۆنی بۆ کردوم و نە کەسیش هاتووە بە دەمەوە. ئەم خانووە بە کەڵکی چاککردنەوە ماوە؟ وەڵی ڕاستی من هەر خۆم لێرە ئەمە خانووی خۆم نییە ئەم خانوو ئیتر نەوەڵا بە کەڵک نەما چونکە هەموو دیوارەکان و سەقفەکان و ئەو پشتەوە هەمووی ڕووخاوە قاچ سەرەوە سووتاوە هەمووی. زیانەکانتان بە چەنە خەمڵێنرێ؟ زیانتان لە چ بەدەر لە خانووەکە ئۆتۆمبێلتان بەرکەوت؟ ئۆتۆمبێلەکەشم بەڵێ لەبەر دەرگایە شووشەی پێوە نەماوە و ئەو بلۆکانە هەمووی بەری کەوتووە و بۆنیت و دەرگای لێ بۆتەوە و ژێرەکەی لێ بۆتەوە و هەر وێران بووە توان سەیری کەن بۆ خۆتان ئەوەش حاڵ و ماڵەکەمە ئەوە ماوەتەوە. باشە خێزانەکە و چۆنن ئەوان؟ الحمدللە باشن ناڵێم سوپاس بۆ خوا ئەوانیش باشن ئەوەی کە هەیە و نییە بەس منم کە گەڕامەوە تۆزێ قاچ و شتیان ئەو شوشانە لە کاتی ڕاکردنا چۆ بە قاچیانە بە شتێکی وا نییە سپاس بۆ خوا. ئەی دراوسێکانتان چۆن بوون دۆخیان؟ وەڵایی تەقریبەن ئەوەی کە من لە تەنیشت ئەمەوەم زیاتر زیانەکان بەر من کەوتووە ئەوانەی تەنیشت لەوانەیە تەنها بەس شوشە و بابەتانی پەنجەرەکانیان بەرێ کەوتووە. ژوورەکانی تر ببینە کە پێشکەویت لێرە ئەمە پەنجەرەیەکە وابزانم کات کە هاتۆتە دەرەوە بە تەواوەتی زیانەکانی تر چین مامۆستا هادی؟ قاچ سەرەوە سوتاوە. بە دەرگای کوێ هاتووە دەرەوە؟ دەرگای ئەو نووستنەیە چونکە دام خستبوو. مناڵەکانی لێ بوون. بەڵێ بەڵێ چونکە لە زەختی قوتی سەوتەکە ئەو دەرگای هەر فڕێیە. بەڵێ. ئەم دەرگایە. ئەرەوەڵا ئەوەش مەتبەخەکەیە نازانم ئەزانم ئەو دەرگایە کراوەتەوە هاتوونەتە ژوورەوە پێم وابێ پێش خەڵک هاتووە نازانم چی هاتووە سەلاجەکەش هاتووەتە ئێرە نازانم بە درۆنەکە بووە یان بە هەرچییەک بووە بەڕاستی لەو ڕۆژەوە من نەهاتوومەتەوە تا ئێستا بۆ ئێرە. وتت نهۆمی سەرەوە بە تەواوەتی سووتاوە؟ ئەرەوەڵا هەمووی سووتاوە نهۆمی سەرەوە. تا ئێستا لایەن پەیوەندیدار چیان پێ وتوون کە سەردانیان کردوون؟ وەڵی کەس تەلەفۆنی بۆ نەکردوم نە کەس تەلەفۆنی بۆ کردوم و نە کەسیش هاتووە بە دەمەوە هیچ کەس هیچ کەسێ نەوەڵا نەوەڵا نە کەس تەلەفۆنی بۆ من کردووە و نە کەسیش هاتووە بۆ ئێرە بەلای ئێمە بڵێ هەر لە ڕوەک و بابەتێکی مەسەڵەن ڕێکخراوە مرۆیەکان هەر وەکو لایەنێکی دەروونی کە تووشی ئێمە بۆ ئەم کارەساتە پێمان خۆش بوو بەڕاستی لە ڕووی دەروونیشەوە بەس هیچ کەس بەڕاستی نهاتووە بە دەمانەوە بۆ دراوسێکانیشتان بە هەمان شێوە بۆ؟ بەڕاستی بۆ من ئاوا بووە نازانم بۆ دراوسێکان وەکو خۆم ئاگادار بم پێنج شەش ڕۆژە من لە ماڵی خزم و برادەر و ئەم شتانەم بەڕاستی چونکە هیچم نەماوە ئۆتۆمبیلەکەشم وا لە بەردەرگایە خۆت شاکردنەوە ماوە؟ وەڵاهی باوەڕم وایە پارەی سەیارەیەکی تری تێ بچێت کە چاکیکەینەوە. ئەوە کام ئۆتۆمبیلەیان بوو کە وای لێ هاوەی تۆ؟ ئەوەی دوای دواوە بوو ئەخیر ئۆتۆمبیل.